لە میانەی کۆڕێکی جەماوەریدا کە مەڵبەندی شەشی گەرمیانی کۆمەڵی ئیسلامی بۆ مامۆستا ڕێبوار حەمەد وتەبێژی کۆمەڵی ئیسلامی ڕێکی خستە بوو، وتەبێژی کۆمەڵی ئیسلامی کاری 4 ساڵی ڕابردووی ئەندامانی کۆمەڵی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق خستە ڕوو کە هەمیشە بەرگریان لە ئامانجی نەتەوەیی و گێڕانەوەی قوتی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێم کردووە. کۆمەڵی ئیسلامی بۆ ئەوە هەمیشە نوێنەرەکانی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لە پاڵ بەرگری کردن لە قوتی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستان بەرگریشی لە ئامانجەنەتەوەییەکانی ئەمیلەتە کردووە. وە کۆمەڵ هێزێک نەبووە کە بچێت لە بەغدا خاک بفرۆشێ لە پێناوی پۆست و لە پێناوی مەناسبی حزبی. ئێستاشی لەگەڵ بێمە دوو وەزیرمان بووە لە دوو کابینە، دوو وەزیری دەوڵەت، و هیچ پۆستێکیکەمان لە بەغدا نەبووە. نوێنەرەکانمان لە بەغدا دیارن، چێ دەتوانێت با بچێ مەلەفێکی گەندەڵی نوێنەرەکانی کۆمەڵی ئیسلامی لە بەغدا بێنێتەوە؟ لە تەوەرێکی تردا وتەبێژی کۆمەڵی ئیسلامی باسی لەوە کرد لە کابینەی هەشتی پەرلەمانی کوردستاندا بۆ یەکەم جار ئەندامێکی کۆمەڵی ئیسلامی بووە سکرتێری پەرلەمان، بەڵام لە پاش هەوڵەکانی سکرتێر و ئەندامانی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان بۆ گێڕانەوەی شکۆی پەرلەمان و درێژنەکردنەوەی ماوەی ناشەرعی سەرۆکی هەرێم و چەندەها هەوڵ و بڕیاری تر بۆیە پەرلەمانی کوردستان لەلایەن جووت حیزبی دەسەڵاتەوە ئیفلیج کرا. بۆ یەکجار لە مێژووی پەرلەمان، لە مێژووی تەمەنی پەرلەمانی کوردستان، یەکجار ئێمە نوێنەرێکمان لە دەستەی سەرۆکایەتی هەبوو کە سکرتێری پەرلەمانی کوردستان بوو. ئەوە تەحولەکەی دیارە، ئەو وەرچەرخانە گەورە دیارە کە لە مێژووی پەرلەمانی کوردستان لەو قۆناغە دەستی پێکرد. هیماتوانی شانازی بەو قۆناغەوە بکەین. ئەی ئەوان پەرلەمانی سەردەمی ئەوان، پەرلەمانی بەهەدەردانی سامانی گشتی، پەرلەمانی دیوەخانی دەرکردنی یاسا نامەشروع و ناشەرعیەکانیان. پەرلەمانەکەی ئەوان پەرلەمانێک بوو تەنها دەست بەرز برێتەوە بۆ درێژکردنەوەی ویلایەتی نامەشروعی سەرۆکەیەک لە دواییەکەکانیانە. وتەبێژی کۆمەڵی ئیسلامی کارنامەی کۆمەڵی ئیسلامی بۆ پەرلەمانی عێراق خستە ڕوو، ئاماژەی بەوە کرد ئەندامانمان لە پەرلەمان کار دەکەن بۆ گێڕانەوەی مافە دەستوریەکانی هاوڵاتیانی هەرێم. ئەرکەکانی کۆمەڵی ئیسلامی وەکو هێزێکی ئیسلامی ئەوە بووە کە دیفاع بکا لە چی؟ لەوەی کە سیستەمێکی حکومڕانی ڕەشید لە هەرێمی کوردستان هەبێت. ئەم هەرێمە ببێتە هەرێمی دامەزراوەکان، هەرێمی مؤسسات. پەرلەمان ڕۆڵی خۆی ببینێ، قەزا ڕۆڵی خۆی ببینێ، حکوومەت ڕۆڵی خۆی ببینێ، دەستگا حکومییەکان لە شار و شارۆچکەکان ڕۆڵی خۆیان ببینن، کۆمیتە و ناوچەکان نەق و مەڵبەندەکان لە بری قایم قامیەت و مدیر ناحیەکان قەرار نەدەن. و هێزانەی کە ئێستا پارەی دزراوی ئەو میلەتە بە خەرجە دەن بۆ کڕینەوەی دەنگی خەڵک، ئەو هێزانەی کە خۆیان لە ناخیاندا زۆر باوەڕیان بە هەڵبژاردن نیە بەڵام ناچارن بیکەن، ئەوان جارێکی کە ئەو پەرلەمان و ئەنجومەنی نوێنەران و ئەو دامەزراوانەی کە دامەزراوەی هەڵبژێردراوی خەڵکن نەیان خەنە ژێر پێی بڕیارێکی سیاسی خۆیان وەکو کردیان. لە ماوەی 27 ساڵی ڕابردوودا حکومەتی هەرێم نەیتوانیوە کار بە سیستەمی دامەزراوەیی و بنیاتنانێکی ئیداری و کاریگەری بکات بەهۆی دەستێوەردانی حزبی و هەمیشە لە هەوڵی قۆرخکردنی پۆست و پایەکانی دەسەڵات دابوون لە دەرەوەی یاسادا. پشتیوان وەنداوی کەناڵی ئاسمانی پەیام گەرمیان.